جێگەی متمانەی هەموو بینەران بێت. دبێژن گول نەخوەشە وەی گول ئەز بمرم دبێژن گول نەخوەشە وەی گول ئەز بمرم چ بکم بەختم رەشە وەی گول وەی گول وەی گولی زار دردم یەک بوون بوونە سەد هەزار ئەز ژ جانی خوەم بوومە بێزار. لە کاک میکایلەوە بەڵێ؟ بەڵێ. دکتۆرە بەڵێ؟ بەڵێ بەس وەختی گۆرانی دەڵێ با چاوی نەچوقێنی بکاتەوە. مامۆستا خۆشترە ئەژ یەکیش وان کەسە وەختت بێ شەبت خۆ نابە خۆشە چۆنە تۆ کەس نەبینیت.